بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. زانای پایەبەرز ئیبن حەزم لە کۆتایی کتێبەکەیا سەرنجمان بۆ کۆمەڵێ شتی زۆر تایبەت لە نەفسی ئینسانا ڕائەکێشێ، کتێبی مداواة النفوس کە یەکە لە کتێبە زۆر باریزەکان کە لە ژیانی خۆیان نووسیوێتی و تەجاریبی زۆر گەورەی ئەوی تیایە و لە خزمەتیا بوون ئەم فەترەیە. سبحان اللە شتێک لە نەفسی ئینسان باسەکە حوبی تەتەلوع و شت زانین. ئەم بەشە لە نەفسی ئینسان زۆر بە وردی و وریایی باسەکە. ئەفەرمێ لەم فەسڵەیا ئەفەرمێ دوو شت هەن زۆر کەم هەیە ئینسان لێیان دەربچێ ئیلا تووشی ئەم دوو شتە ئەبێ. دوو نەخۆشی زۆر توش توند هەن زۆر شەدید هەن لەسەر ئینسانەکە. ئەفەرمێ هذان امران لا يكاد يسلم منهما احد الا ساقط الهمة جدا مەگەر کەسێ لە کوردەواری خۆمان پێ ئەڵێن لاوبالی لاوبالی بێ گوێ بە هیچ نەدا. ئینجا ئەو کەسە مەسەلەن ئەو حاڵەتەی با بڵێن بۆ دروست نابێ ئەگەر هەر بۆی دروستە بێ، واتە ئەگەر کەسێک وەکو شێت وابێ گوێ نەداتێ ئینجا یان من راض نفسه الرياضة التامة یا کەسێک زۆر نەفسی خۆی جڵەو کردبێ تەواو تەمرینی پێ کردبێ وای لێ کردبێ کە ئەم پەلهاوێشیە نەکا، وقمع قوة نفسه الغضبية قمعا كاملا قوتە غەضەبیەکەی ناخی خۆی بە تەواوی هەڵکێشابێ و نەیهێشتبێ. ئەم دوو شتە چین؟ یەکەمین دانەیان هەموو ئینسانێک ئەو شتانەی کە لێی ئەشارێنەوە ئەوێ بیزانێ. مەسەلەن قسەیەکی لێ ئەشارێتەوە ئەم حەزەکا گوێ لەو قسەیە بێ. شتێکی لێ ئەشارێتەوە حەزەکا ئەو شتە ببینێ. تەبعی ئینسان ئەوهایە. دوو، هەموو ئینسانێک حەز ئەکا ئەو قووەتە ناخیەی خۆی کە هەیەتی بمێنێتەوە، حەزەکا زیکری لەسەر زەویا بمێنێتەوە. هەموو ئینسانێک ئەمەی هەیە. واتە لایەک حەز ئەکا تەتەلوعی هەرچی شتە بیکا و بیزانێ، لایەک تریش حەز ئەکا ناو و زیکری هەتا هەتایە بمێنێتەوە لەسەر زەویا. ئەفەرمێ یەکەمین دانەیان باسەکە مداواة شره النفس الى سماع ما استتر منها عنها حەز ئەکا نەفسی ئەشنێ بۆ ئەوەی کە هەر شتێک لە ئەم شارراوەتەوە ئەم بیبیسێ بزانێ چییە. ئەفەرمێ ئەمە حاڵەتێکی سەیرە و مداواتێکی زۆر قەوی ئەوێ کە ئینسان بە تەبعی خۆی سبحان اللە ئەوهایە حەزەکا ئەو شتەی لێ شاراوەتەوە گوێی لێ بێ ئەو شتەی کە لێی ون کراوە ئەم چاوی بخاتە سەری. یان أن يفكر فيما غاب عنها من هذا النوع في غير موضعه الذي هو فيه یا سبحان اللە بە فکر فکری ئەچێ بەرەو لای ئەو شتانەی کەوا لێی شارراوەتەوە لێی مەنع کراون هی ئەم نییە تەبعی ئەوهایە بل في أقطار الأرض المتباينة ئەسڵەن فکری ئەوەندە ئەڕوا ئەیەوێ هەرچی هەیە لەم سەر زەوی هەمووی بزانێ فإن اهتم بكل ذلك فهو مجنون ئەگەر کەسێک هات گرنگی بە هەرچی شتی سەر زەویە داوە شێتە هیچ ئینسان لە حاڵی نابێ لەسەر زەوی ئەخباری هەرچی ملوکە و ئەخباری هەرچی سەر زەویە و ئێستا ئەمڕۆ بە ڕاستی حاڵەتێکی وەکو ئەومان هەیە یعنی تەسەور کە کەسی وا هەیە مدمنی ئیخبارە لەو سەری زەوی بۆ ئەو سەری زەوی ئیتر هەر شتێ ڕوو بە ئەم ئەیزانێ کە حاجەی پێی نییە زەڕور نە پێی ئەو مەوقعەکەی خۆی گرنگە شتێکی لە حاڵی بێ ئەفەرمێ نەک هەر ئەوەنەی مەجنونە فهو مجنون تام الجنون عدیم عقل البتة هەر عەقڵی نییە ئەو کەسە. کە بیەوێ مێشکی بە هەرچی شتەوە مەشغوڵ کات و پەنا بەرێ بیەوێ پەی بە هەرچی شتە لەسەر زەویا ببا. وإن لم يهتم لذلك فهل هذا الذي اختفى به عنه إلا كسائر ما غاب عنه منه سواء بسواء سواء بسواء ولا فرق. ئەفەرموێ ئەی ئەگەر ئەم کەسە هات ئیهتیمامی بەمە نەدا ئەو شتێک کە ئیختیفایە لەم شاراوەتەوەی بە دوایان نەچوو وازی لێنە. چۆن هەندێ شتی خۆتت هەیە بە عادەت شاردوتەتەوە ناتەوێ کەس بیزانێ وازت لە خەڵکیش هێنا. چۆن خۆت هەندێ شتی خۆت شاراوەتەوە دەبا خەڵکیش هەندێ شتی شاراوەی هەبێ. مەچۆ بە دوایە ئەفەرمێ یەک بە یەک سەیری ئەوانەی خۆت کە و سەیری خەڵکیش بکەوتەوە. ثم ليزد احتجاجا على هواه فليقل بلسان عقله لنفسه ئەڵێ با حوججە بۆ خۆی بێنێتەوە، لیسانی عەقڵ، زمانی عەقڵی با پێی بڵێ بە خۆی، یا نفس ارأیت. لو لم تعلمي ان هاهنا شیئا اخفی عنک اکنت تطلعین الی معرفة ذلک. باشە ئەی نەفس ئایا تۆ نازانی ئەمە ئەگەر شتێک هەبێ لە هەر شوێنێکە کە لە تۆ شاررابێتەوە ئەی تۆ باشە حەز ئەکەی بچی بە دوای ئەما بڕۆی فلا بد من الله هەرچی شتێ شارابێتەوە نەفس حەتمەن ئەڵێ ئەڵێ نەوەڵا نامەوێ هەرچی شتە بیزانم. دەبا بڵێ بە نەفسی فکونی الآن کما کنت تکونین لو لم تعلمی ان هاهنا شیئا ستر عنک یانی ئەگەر تۆ نەزانی شتێ شاراوەتەوە بە دوایە ناڕۆی دەی وابزانە ئەو شتانەی کە شاراونەتەوە دەرکە پێکردن کە شاراونەتەوە وابزانە هەر نەشاراوەتەوە نایزانی بۆی نەجاتێ بێ ئەفەرموێ ڕاحەت بۆ نەفسی خۆت بێنە هەم و غەم لە خۆت دوور خەرەوە ئا ئەم سیفەتە شەڕەهە پیسە لە خۆتە لاببە، ئەفەرموێ ئەمە غەنیمەتێکی زۆر گەورەیە، ئەرباحی زۆر گەورەی تیایە بۆ تۆ، مێشکت ساف ئەبێ، وەهای لێ ئەکا یانی عاقڵ عاقڵ ئەم کارە گەورانە ئەکا، وەهای لێ تۆ ئیسراحەت ئەکەی بە تەواوی زوهد لەم شتانە بکە. ئەمە زۆر گرنگە، هەموومان ئەمڕۆ سبحان اللە حوبی ئیتیلاع لە ئینسانەکانا زۆر سەیرە. وەختی خۆی لە ڕاگەیاندنا باسی ئەوە کرا چۆن سەرنجی خوێنەر ڕائەکێشی. ئەزان زۆرینەی ئەوەی کە سەرنجی خوێنەری پێ ڕائەکێشرێ ئەو شتانەیە کەوا ئینسانەکان ئیتلاعیان نییە بەسەریا. بە عینوانێکی وەها دانێی ئینسانەکە حەز کە ئیتلاعی بەسەر ئەو شتە ببێ. بۆیە بۆ نموونە تۆ ئەتەوێ مەسەلەن باسی بێ ئاوی هەڵەبجە بکەی ئاو بڕاوە. عینوانێک ئەنووسی خەڵکی هەڵەبجە 10 ڕۆژە خۆیان نەشۆردووە. عالەمەکە ئەڵێ خوا بۆچی خۆیان نەشۆردووە؟ ئەیخوێنێتەوە چونکە بۆ حوبی ئیتیلاعی هەیە ئەیە بزانێ بۆ سڕەکە چیە یان ئایا ئەزانی خەڵکی هەڵەبجە بۆ 10 ڕۆژە خۆی نەشۆردووە؟ ئەڵێ وەڵا بێ شتێکە بێ ئایا تقوسێکی دینیان هەیە هەڵەبجەیەکان چیە موشکیلەکە ئەچی ئەیخوێنیتەوە سەرەکەی ئاو بڕەوە وازحە چۆنە بۆ هەر ئەوها یان هەتا ئێستش مەسەلەن ئەم کەناڵە ئینانی خۆ مەسەلەن یوتیوبێکە شتێکە ئەوانە مەسەن تۆ عینوانێک دائەنێی بۆ نمونە ئەڵێی گەورەی شەوانی قەدر باشە خەڵک سەرنجی ڕاناکێشێ یەیت مەسەلەن گۆڕانکاریی تیا ئەدۆزیتەوە ئەڵێ ئەو شەوانەی کە نهێنیەکان تای ئاشکرا ئەبن بۆ هەرچی خەڵکە پەلاماردا بێ شەوەکان چی بێ کە نهێنی تیا ئاشکرا یعنی بۆ ئەمە بۆ لە چیەوە هاتووە ئەم فکرە ئیعلامیە ڕاگەیان لە چیەوە هاتووە لە حوبی ئیتیلاعی ئینسانەکان طبعیان ئەوە بەڵام ئەو کەسەی ڕیاضەی زۆری کردبێ قەت بە دوای ئەو خەفایانە ناڕوا خۆی کەڕ و کوێرەکە پێویست ناکە ئێستا بڵێن فڵان کەس هەڵەیەکی کردووە هەموو ئەبێ بزانێ ئەو هەڵەیە کراوە چۆن کراوە چۆن بوو ڕاستە ناڕاستە اینجا یەکێ چێ تەحلیلی ئەکا یەکێ لە پەڕاوێزا شتی بۆ ئەنووسێ یەکێ ئەوە چی ئەوە هەموو حوبی ئەو ئیتلاعەیە کە ڕەحمەتی خوای لە ئیبن حەزم بێ ئەفەرموێ ئەوە مەجنونی تام ئا ئەوە ئەچێ پەل ئەکوتێ و بە دوای ئەم خەفایانە ئەگەڕێت و ئەڕوا. دووهەمین دانا مداواة الرغبة فی الذکر حەتا ئەو لەحزەی لە ژیان دەرەچی ڕەغبەتت هەیە لەوەی کە لەسەر زەویا بمێنیتەوە طبعا مانەوەی ناو لەسەر زەویا خۆ خراپ نییە دوعای سیدنا ئیبراهیمە واجعل لی لسان صدق فی الآخرین وانیە خوایە ناوم بهێڵەرەوە لەناو خەڵک. ئەوە چەند ساڵ ئێمە هەر سڵاوات لە دیداری ئیبراهیم ئەدەن عەلەیهی السلام. خۆی ئەسڵی بابەتەکە خراپ نییە، بەس ئێمە ئەبێ هۆشیار بین بزانین ئایا ئیشەکانمان لە بۆ حوبی بەقایەوە بمێنینەوە لەسەر زەویە، ئایا تەنها بۆ ئەوەی ذیکرمان بمێنێتەوە. ئەفەرمێ اما من علق وهمه وفکره بان یبعد اسمه الی البلاد، ئەو کەسەی کە هەم و فیکری خۆی هەمووی مەشغوڵ کردوە بەوە هەڵیواسیوە بەوەی کە ناوەکەی با زۆر بڕوا لە وڵاتا زیاتر خەڵک بیناسێ، ویبقی ذکره علی الدهور، چەندین سەدە چەندین ساڵ ناوەکەی ئەم هەر لەسەر زەویا بمێنێتەوە، فلیتفکر فی نفسه، دەبا سەیری نەفسی خۆی کا تێڕامێنێ، ولیقل لها با پێ بڵێ، یا نفس ارایت لو ذکرت بافضل الذکر فی جمیع اقطار المعمور ابد الابد، ئەی نەفس ئەگەر ناوی تۆ بە جوانترین شێواز باس کرا لە هەرچی بوقعە و سوچێکی سەر زەویا هەیە ابد الاباد باس کرا الی انقضاء الدهور حتی ئاخری زەمان ثم لم یبلغنی ذلک ئەگەر ئاوا خەڵک هەمووی باسی کرد کەس بە منی نەوت باس دەکەن من پێم نەزانی. ئەڵێ بە نەفسی خۆت وها بڵێ، بڵێ ئەی نەفس ئەگەر هەموو خەڵک لە سەر تا سەری زەوی هەمووی باسی تۆ باسی گەورەی تۆ بەس خۆت پێت نەئەزانی کە باس دەکەن باشە ولا عرفت به نەم ئەزانی أكان لي في ذلك سرور أو غبطة أصلا ئەسڵەن خۆشیەک یە بۆ دڵی من هیچم بۆ نایە با هەموو خەڵکی سەر زەوی باسم بکات و ئەوانە کە من خۆم پێی نەزانم هیچ ئیسفادەیەکی نییە. ولا بد من لا الا طبعا ئەڵێ هیچ ئیسفادەیەکی لێ ناکەم ولا سبیل غیر الى غیرها البتة فاذا صح ذلك وتيقن فليعلم يقينا انه اذا مات فلا سبیل له الى علم انه يذكر او انه لا يذكر وكذلك اذا كان حيا اذا لم يبلغ ئەڵێ دەی بزانە کە تۆ مردی باس کرێ باس نەکرێ هیچ نییە زاتی ئەگەر ئەهلی خێر نەبی ئیتر بە هەموو سەرزەوی حتا ئاخری زمان باسی فرعون بکەین بە فرعون چی بە باسی قارون و نەمرود بکەین بەوان چی لەوە چێ خەڵکە دیندارەکە سوودێک لەوە وەربگرێت لەناو گۆڕەکەیە وەکو ئیبراهیم عەلەیهی سەلام تەڵەبی ئەوەی کردووە ئەوێنە عامەتەکەی تر ئەوی تر هیچ ئیسفادەیەکی لێ ناکە کەوابوو بە نەفسی خۆت بڵێ کە تۆ خۆت نەزانی سوودی لێ وەرنەگری بەخوا کە مردیشی هەر نازانی سوودی لێ وەرناگری. دەی بزانە سەیری ئەم دوو مەعنایە کە، یەکەم، کثرة من خلا من الفضلاء من الانبیاء والرسل صلاة اللە علیهم وسلم صلی اللە علیهم وسلم اولا، ئەفەرمێ سەیری ئەو هەموو گەورە پیاوەکە لە پێش تۆ ڕۆشتووە. ئەی هاوار چەند زۆرن ها الذين لم يبق لهم اسم على أديم الأرض ها یەک تەکە ناویشیان نەماوە هیچ هەر یەک کەس ناویان نازانە ڕسمیان نازانێت ذکریان نەماوە باسیان نەماوە خەبەر و هەواڵیان نازانێت ئەثەریان بە یەک وەجه لە وەجەکان ناگاتێ ومنهم من لم ومنهم من لم نقصصهم عليك وانیە هەندێک هەن خۆی گەورە قسەی نەکردو باسی بۆ نەکردوین پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام ئەفەرموو 124000 پێغەمبەرن بە ئەندازی عەدەدی ئەسحاب. ئێ لەوانە ئێمە چی؟ خۆ پێغەمبەران چەندان؟ ئەوانەی مەسەن لە قورئان ئاڵێ 25 دانەیە باس کراوە پێنج ئولوالعەزمی تێ ئێمە خۆ نازانین تەفسیلاتەکە. هەندێکی لە فەرمایشتی پێغەمبەر گیانە صلی الله علیه و آله وسلم ئیشارەتێکی پێدراوە ئیتر ئەوانی تر خۆ کەس نازانێ نە ناویان ماوە نە ڕەسمیان ماوە نە ذیکریان ماوە هیچ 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 نەمان لەسەر زێ ئەو ئەنبیا وەها حاڵیانە ئەی قوڕ بەسەر ئێمە. باشە ئەفەرمێ یان فضلای صالحین من اصحاب الانبیاء باشە حەواریەکان کێ بوون بە دەوری عیساوە بە دەوری موساوە کێ بوون کورە زوهادە گەورەکان فەلاسیفە گەورەکان عولەما گەورەکان باشە خەڵکە گەورەکەی سەرزەوی کورە مەلیکە ئەو مەلیکە گەورە گەورانەی کە نەما ئەسەریشیان نەماوە ئینجا کورە ئەو هەموو خان و کورغوازان هەر ئەم چوار گەڕەکەی هەڵەبجەیە دنیا ئەزانم چی خانوو کراوەتەوە لەم سەر زەویا و یەعنی وثمود الذین جابوا الصخر بالواد باشە یعنی وفرعون ذی الاوتاد فرعونی خاوەن ئەهرامەکان ثەمود ئەچوون بەردیان هێنا کورە عاد شاخیان کونەک باشە خۆ شاخەکانیش نەماون ئەسەرەکەیان نەماوە هیچ زەوی غەریبە یان بەس ئەو ڕۆژەی یومئذ تحدث اخبارها کە زەوی هەواڵی خۆی ئەگێڕێتەوە ئینجا ئەزانین لەم سەر زەویا چی ڕێدا ئەم هەموو مەلیک و شتە هەمووی ڕۆشتووە ئەم هەموو مدونە ڕۆشتووە کورە ئەتباعی مەلیکان ڕۆشتون هەر خەبەریان نەما لەسەر زەوی هەر کەس نازان باشە ئەمانە هیچ زەرەرێکیان پێگەیشتووە ئەگەر فاضیل بن کە ناویان نەمابێ نەخێر ئەی باشە نەقسی کردوە لە فەزائیلیان نا مەحاسینەکانی شۆردیونەتەوە لە قیامەتە با ناویان لەسەر زەوی نەمێنێ نەخێر چونکە ئێمە جارێ کۆڕێکم هەبوو کۆمەڵی ئافرەت وتم ئەرەوە کێ دایکی دایکی سیدنا ئەبوو حەنیفە ئەزانێ ناوی چییە وتیان وەڵڵا نازانین ئەی ئیمامی شافعی وتیان وەڵڵا نازانین وتم دە وەڵڵای خۆشم نازانم باشە ئێوە کەسمان نازانین بەڵام ئەزانن ئەجری دایکی ئیمامی شافعی وەکو ئیمامی شافعیە ئەجری دایکی ئیمام ئەبو حەنیفە وەکو ئیمام ئەبو حەنیفە با ناویشی نەبێ بۆیە ئینسان لەسەر زەویا مەرج نییە ناوی بمێنێ ممکنە ئەجر و فەضل و ئەوانەی لای خوا بمێنێ بەڵام با ناو هەر نەمێ ناو چییە بمێن نەمێنێ جا فەرمێ سەیری ئەمە کە چەند ئەم فوضەلا گەورانە و ئەمانە هیچ ئەسەریان نەماوە دەرەجەشیان کەم نەبووتەوە لای خوا ئەفەرمێ ئەی گەر کەسێک ئەمە نەزانێ، فلیعلم انه لیس فی شیء من الدنیا خبر عن ملک من ملوک الدنیا او الاجیال السالفة ابعد مما بایدی الناس من تاریخ ملوک بنی اسرائیل فقط. ئەگەر ئەمە نازانی ئا سەیرکە یانی تۆ چی ئێستا لە مێژووە چی ماوەتەوە؟ یانی تەئریخەکان ئەمەیە مەلیکەکانی بەنو ئیسرائیل ئەزانین هەندێ مەلیکی یۆنان و فورس و ئەمان ناویان ماوە هەموو ئەڵێ ئەمە گەڕێتەوە بۆ 2000 ساڵ ئەی پێش 2000ەکە سەرزەوی چەند کۆن و قەدیم کوا ئەوانی تر نازانین هیچ ئەسەرێک نییە ئەفەرمێ فأین ذکر من عمر الدنیا قبل هؤلاء پێش ئەوانە. الیس من دثر وفنی وانقطع ونسی البتة باشە ئەرێ چەندینی تیا نییە کە دنیاشی ئاوەدان کردەوە پێش ئەوانە و بەڵام هیچ ئەسەری نەما ورسلا لم نقصصهم عليك وقرونا بين ذلك كثيرا چەندین قەڕن هەبوون هەر نازانین والذین من بعدهم لم يعلمهم إلا الله بەس خودا خۆی ئەزانێ فهل الإنسان وإن ذكر برهة من الدهر إلا كمن خلا قبل من الأمم الغابرة الذین ذکروا ثم نسوا جملة ئەزانن هەیان بۆ چەند کەس بەسەریا گریاوە ئای چەند عالەمە مەسەلەن بۆی مشەوەش بوو بێ ناویشی لەسەر زەویان نەما تەسەور کەن ئینسان جاری وایە پیاوێک ئەبینێ کۆمەڵی ئەولادی هەیە کاتێک کە ئەمرێ ئەمر ئەولادان لە خۆیان ئەدەن و شینەکەن و واوەیلایەکە دوای ساڵێ سەیرەکە شینەکە کەم بۆتەوە دوای دوو ساڵ سێ ساڵ وەڵا کاتی ئەزانی ناچن بۆ سەر قەبران بۆ لای وەڵا دوای لە بیریان چێتەوە قەبرەکەی لەکوێ ونەبێتەوە جا لە مەجلسێکا ئەم پیا کۆمەڵە پیاوی زۆر بەڕێز لە نەوەتا باوکیان وەفاتی کرد ئیتر هەراوە قەدەرن شتێکم بۆ باس کردن وتم وەڵی چوومە سەر قەبران ئەو محوەری قەبری باوکتان لێ زۆر گەڕام نەمبینی لە سلێمانی چونکە مناڵ بووم ڕۆشتم ئەمزانی لەکوێ وەڵا وتم ئەرێ کامتان ئەزانن؟ وەڵا یەک دانەیان نەیانزانی قەبرەکەی باوکیان لەکوێ. ئێ یانی چەند ساڵێک بەسەریا تێپەڕیوە کەس نازانێ. ئەی ئەو هەموو ملوکەی سەر زەوی نازانێ. بۆیە ئینسان هەموو ڕەغبەتی تەنها ئەمە بێ ناوی لەسەر زەوی بمێنێتەوە ئیتر پێی وابێ ئەمە شتێکی مهمە هیچ نییە. با ناوە هەر نەبێ وەکو دایکی ئیمامی شافعی بی ئەجرت هەیە و ناوم نییە. چونکە ئەوش تەقسیماتی خوایە هەندێک کەس خوا ناویان هێڵێتەوە هەندێک کەس نامێنێتەوە وهکذا. ئەفەرمێ بەڵام بزانە چی موهیمە لە باسکردنی خەیر و شەڕ، باسی ئەوەی چەنێک لای خوا پلەکەت بەرز ئەکات، چەنێ فەزیلەت ئەدات. دەی تۆ بزانە هیچ ئەو ڕەغبەتەی کە تۆ هەتە بۆ مانەوەی ناوت لەسەر زەوی ئەوانە هیچ نییە، ئیهتیمامی پێ مەدە. ئەبێ عاقڵ سەیری ئەو فەزائیلانە کە ئەوانە جێبەجێ کا، کردەوەی چاکی وەها بکا کە ناوی بە جوانی لای خوا بمێنێتەوە، ثەنای حەسەن و مەدحی لەوێ بمێنێتەوە، لەوێ وەسفدار بکرێ و صیفاتدار بکرێ، ئەو صیفەتانە جێبەجێ کە کە لە خوای نزیک ئەکاتەوە، وتجعله مذکورا عنده الذکر الذی ینفعه، هەمیشە کارێ بکا کە لای خوا ناوی ئەم عەبدە هەبێ و بمێنێتەوە، ویحصل علی فائدته، چونکە سوود لەوە وەرئەگرێ، ولا یبید ابد الابدی وباللە التوفیق. بە حەیاتی ئەوە ئیتر لە دەست دەرناچێ ئەوە هەتا هەتایە ئەمێنێتەوە کە لای خوا ناوت هەبوو ذکرت هەبوو فاذکرونی اذکرکم باشە لە حەدیسەکە ئەفەرمێ من ذکرنی فی نفسه ذکرته فی نفسی ومن ذکرنی فی ملأ ذکرته فی ملأ خیر منه باشتر لە مەلەکەی خۆی بۆیە ئێمە زۆر گرنگە لە بابەتی لەگەڵ ئەوە حەز ئەکەین ئەثەرمان لەسەر زەوی بمێنێتەوە بەڵام ئەبێ ئەنا وجودی نەمێنێ لە ئێمە حەزکەی خۆت بۆ خۆت مەسەن ناوت لەسەر زێ تۆ کێی چیت وەزم جارێ باسی مامۆستا مۆفەقوانم بۆ کردن کەمە کۆتایی دەرسەکە مامۆستا مەلا ساڵح هەبوو مامۆستا مەلا ساڵح لە کەرکوک تەڵەبەی زۆر زۆر هەموو حافظ قورئان پیا بوو حکومەتی بەعس گرتیان چاوێکیان دەرهێنا لە سجنا پیاوێکی زۆر عەزیم بوو ئەو پیاوە لە خزمەتی دینی زۆر کردووە خەڵکی زۆر پێگەیشتووە لە خزمەتیان. شعریشی زۆر زۆرە کۆمەڵە شعر و ئەوانەی هەیە و خەڵکێکی زۆر زۆر ئیسفادەیان کرد بەتایبەتی لە خزمەتی قورئانە زۆر بووە. مامۆستا مۆفەق بۆی گێڕامەوە تەڵەبەیەک لە تەڵەبەکانی یا بە بڵێن بارزترین تەڵەبەی مامۆستا ئەیفەرموو قورئانمان لەبەر کردبوو زۆر دڵمان خۆش بوو کۆمەڵێ خەومان بینی ئیو خەوەکان زۆر ئەوەی ئەگەیان کە ئێمە زۆر لەسەر حەقین و ئەوانە ئەو جەومان زۆر خۆش بوو عەرزی مامۆستا مەلا ساڵحم کرد وتم قوربان ئەی ویستم تەوازوع بنوێنم ئەم هەموو خەوە خۆشەمان بینی و ئەمان قوربان تۆ بڵێ لە بەهەشتا ئێمە بتوانین خزمەتی پێڵاوی موسڵمانان بکەین وتم مامۆستا مەلا ساڵحیش فەرمووی فەرموو فەغڕڵەوە تۆ ئەڵێ چی ئیمامی شافعی وا پێ خزمەتی پێڵاوەکات لەوێ تۆ ئێستا باسی خۆتەکەی تۆ کێی باشە ئەو یعنی ئینسان وا تەس ئەزانی ئەوانەی کە لە پێش ئێمە چوون چەند گەورە بوون چی عەزیم بوون بڕێکی کەمیان ماونەتەوە. ئێستا ئێمە باسی شێخی گەیلانی ئەکەین. هەموو جارێ زۆر بە موقەدەس سەیری ئەکەین و باسی ئەکەین و خوا ئەو ناوەی هێشتۆتەوە و لەسەر زەوی ئەو کەرامەت و گەورەیەی پێداوە کە دوو موسڵمان نین لەسەر زەوی وەکو ئیبن تەیمیە ئەفەرموێ ئیختلافیان لە شێخی گەیلانی هەبێ دوان نین دوو موسڵمان نین بڵێن شێخی گەیلانی مەسەلەن خەلەلێک هەیە لە عەقیدەیە لە فیقهیە لە فیکریە لە سلوک و تەسەوفیە لە هیچ هیچ. دوو موسڵمانی ئیختلافیان هەبێ لەسەر کەڕامەتی شێخی گەیلانی. ئێزان چەند لە شێخی گەیلانی گەورەتر هەبوون ئەسەریشیان نەماوە لەسەر زەوی. ئێستا ئێمە باسی سەڵاحەدین ئەکەین. ئێ باشە قەت باسی ئەو جوندیانەمان کردوە لەبەردەم سەڵاحەدینە خوێنی خۆیانیان هەر هەمووی ڕشت. چەند گەورە بوون ئەوانە مومکینە هەیان بوو بێ ئیخلاصی ئەو سەڵاحەدینی گەورە کردو. ناویشی نازانی هەر نازانی کێ یا لە زمانی ئیمام عومەرە ئەفەرمێ گەنجێک هات لە جەنگی قادسیە ئەفەرمێ ئاڵتونی هێنا ئاڵتون ئەڵێ ئەوەندە ئاڵتونەکە قورس بوو لەر بوو بۆ بە چ حاڵێ ئیتوێنە هێنای تەسلیمی کرد ئەڵێ سعدیش پێی وتوتی ئەم ئەی گەنج ئەمە چی هێناوتەوە چەنە بۆ خۆت هەڵگرت ئەڵێ پێکەنی وتی ئەگەر بۆ خۆم هەڵگرتایە نەگەشتە دەست تۆ ئەی سەعد. وتی دە وەرە با نامەیە بنووسم بۆ ئیمامی عومەر ئیکرامیەی گەورەت کە وەڵاهی تۆ کەسێکی زۆر دەستپاکی. وتی بۆچی من بۆ عومەرم کردو تا نامە بۆ بنووسم عومەر ئیکرامیەم بکە بۆ خوام کردو. ئەڵێ زۆر بەدڵی بوو وتی ئەم گەنجەم بۆ دیاری کەن و دەستنیشان کەن. ئەزانم ئەم گەنجە کێیە ئەبێ موکافەئەیەکی زۆر گەورەی بکەم یا ئەیکەمە قائیدێکی زۆر گەورە مادا ئەوەنە ئەمین و دەستپاکە. هیچ کەسێک نەیزانیوە هاتووە ئەم هەموو ئاڵتون و زێڕەی هێنا و تەسلیمی ئێمەی کرد. ئەڵێ چەند کەسێکی دانا موتابەعەیان کرد تا خێمەکەیان دۆزیەوە. ئەڵێ تۆزێ دەستی بەتاڵ بوو چوو بۆ خێمەکە، چەند کەسێک لەناو خێمەکە وتی کاکە گەنجێکی ئاوا، وتی وەڵا ئێمە نازانین لەو جەنگە هەر لەگەڵمانا جەنگی ئەکرد، بەڵام هەر هینەکە تەواو بوو یەکسەر ڕایکرد ڕۆشت. دیار نەما. ئەی ناوی چی بوو، کێ بوو، کەس نازانێ. ئێستر لە مێژووان ناوی نازانن. ئەو دەستپاکە ئەمینە. ئەسەرەکەی ماوەتەوە. بۆیە ئەم دوو شتەی کە ئیبن حەزم ڕەحمەتی خوای لێ باسی ئەکا یەک ئەمە لە تۆ تەواو نابێت دائیمە حوبی ئیتیلاعت هەیە دوو حوبی ظهورت هەیە وازیان لێ بێنە ظهورت لە بەردەم خوایە هەبێ نەک لە بەردەم عەبدەکانە چی عەبدەکان هەموو سەجدەی بە چاکەتەوە نە هیچ نییە واللهی ئەگەر بینی خۆت و خوا باش بووی هەموو خەڵکی سەرزەوی بە خراپە باس کە هەر هیچ نییە سەیرکەن ئیمامی بوخاری کۆتا قسەم لە خزمەتتانە شێخی بوخاری لە لە ئەخیری عومریا تووشی ئیبتیلا بوو بەدەست هەندێ مەلیک و ئەمانە و مەشاکیلی بۆ دروست بوو ئەزان چەند کەسێکی زۆر کەم هاتن نوێژی مردوویان لەسەر کرد ئەوە چی کەمەکە لە فەضائیلی ئیمامی بوخاری هیچ کەم ناکە لە فەضائیلی ئیمامی بوخاری با مەسەلەن ئیمامی بوخاری ئەم پیاوە عەزیمە لە سەرە مەرگیا خەڵکی کەم ئەی ئەزانی هەتا ئەوەتا خوای گەورە ناوی هێشتۆتەوە دوای خۆی لەبەرئەوە باکت بەوە نەبێ لەسەر زەویا کێ باست دەکا کێ باست ناکا گرنگ ئەوەیە ژمارەی تۆ ڕەقەمی تۆ لە لای خودا بە عەزەمەتی خۆی چەنێک ذیکری تۆ چەنێ لەوێ باسەکرێ ئەوە گرنگە گەنا سەر زەوی هیچ داواکەین لە زاتی پاکی پەروەردگار یا ڕەبی خوایە ذیکری حەسەنمان لەسەر زمانی موسڵمانان پێ عەتا کە یا رب العالمین یا ڕەبی خوایە حوبی ئیطلاع و حوبی ظهور لەناومانا مەهێڵە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت ناوەکانمان لای خۆت باس کە ذیکرمان کە لای خۆت لە مەلەئێ لەم مەلەئەی خۆمان زۆر باشتر و گەورەتر باسمان کە ناومان بهێنە یا ئیلاهی داوات لی ئەکەین لە هەرچی گوناهمانە ببورە دەرگاکانی خێر بەسەرمانا کەرەوە تاعەتەکانمان لێ وەرگرە یا اکرم الاکرمین لە هەرچی بەڵا موسیبەتە بمان پارێزە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم بپارێزە یا ڕەبی خوای ئەم ئوممەتە شکۆی پێ عەتا کەرەوە بیخەرەوە سەر قاچەکانی خۆی بەسەر کافرانا زاڵمان کە یا رب العالمین یا ڕەبی خوایە بمان کەرە شیاوی ئەوەی کە بتوانین خزمەتێکی گەورەی ئەم دینەت کەین یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش شێوەش بوری خوا لێمان قبوڵ.